الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. ربنا آتنا من لدنک رحمة وهیئ لنا من امرنا رشدا. سەلامی خواتان لێبێت برایان و خوشکانی بەڕێز. و یارمەتیمان دا هەموومان لەسەر ئەو ڕێ و ڕێگا و کاروانە بەردەوام بین و ئەهلی ئیستیقامەت بین تا کۆتایی. کە من دوو بابەتی کورتان عەرزەکەم، یەکیان نەر ئاوا تەزکیرە وەبیرهێنانەوەیەکە بۆ خۆم و بۆ ئێوەش لەسەر کار و پرۆژەی ئیسلامی و ئەرک و وەزیفەی ئێمە، دووهەمیش باسێکی کۆمەڵی ئیسلامی و بارودۆخی ئێستای کۆمەڵ و ئامادەکارییەکان هەم بۆ کۆنگرە و هەم دوای ئەوەی کە ئێمە کابینەی نوێ پێکهات و کۆمەڵی ئیسلامی کاری چ دەبێ و چۆن کار دەکا و پرۆژەی 4 ساڵی ئایندەمان لە ڕووی سیاسی چی دەبێت. ئێمە هەمیشە پێویستمان بەوەیە ئەوە بیر خۆمان بخەینەوە، یانی بە گەنج و پیرەوە، بە خوشک و براوە، کە وەزیفەی ئێمە، وەزیفە ئیسلامییەکە پێش وەزیفە سیاسییەکەیە و ئەرکە سیاسییەکەمان بەشێکە لە کار و پرۆژە ئیسلامییەکەمان. ئێمە زۆر جیاوازین لە حزبەکانی کە لەو حزبانەی تر کە کارەکەیان تەنها کارێکی دونیاییە و تەواوی پرۆژەکەیان لە پرۆژەیەکی سیاسی کورتە بێتەوە کە مەسەلەی ئینتیخابات و هەڵبژاردن و بەشداری حکوومەت و بەشداری نەکردنە. بەس ئێمە هەم خەمەکەمان گەورەترە و هەم پرۆژەکەمان فراوانترە و کاری ئێمە کارێکە کە تەواوکەری کاری پێغەمبەرانە و هەڵگری هەمان ئەو وەزیفەین کە خوای پەروەردگار پێغەمبەرانی بۆ ناردووە سەلامی خوایان لەسەر بێت و ئێمە کارمان کاری ئەسڵیمان بریتیە لە دەعوە و پەروەردە و بانگەوازی ئیسلامی و گێڕانەوەی قیەم و بەها باڵاکان بۆ کۆمەڵگا. بۆ خۆشمان وەکو تاک ئەو فرسەتەی لەبەردەستمانە کە فرسەتی تەمەنە و فرسەتی عومرە و ئەو تاقە و توانایی کە هەمانە، ئەو سەحەتەی کە هەمانە ئەبێت سوودی لێوەربگرین و نەیەڵین لە دەستمان بچێت. سوودی لێوەربگرین بۆ خزمەتکردنی ئەو کار و پرۆژەیەی کە کاری لەسەرەکەین. بەڕێزان ئێمە یەک یەکمان ئەگەر دیقەت بدەین خوای گەورە نیعمەتێکی گەورەی لەگەڵ کردووین کە جارێ شوێنێک یا جەمعێک هەیە کە دەتوانین کار و پرۆژەی ئیسلامی تێدا ئەنجام بدەین، شوێنێک هەیە کە دەتوانین کاری تێدا بکەین، خەڵکێک هەیە کە ئەتوانین لەگەڵی کاری خێر بکەین، بەشێک بین لەو کارەی کە باسمان کرد کە درێژە پێدەر و تەواوکەری کار و وەزیفەی پێغەمبەرانە سەلامی خوایان لەسەر بێت. وەک تاک ئەبێ هەمیشە بیر لەوە بکەینەوە ئەو فرسەتەی ئەمڕۆ هەمانە ڕەنگە بەیانی نەمان بێت، ئەو فرسەتەی کە هەمانە کە خوای پەروەردگار ئێمە لە هەموو گرنگتر فرسەتێکی پێداوین کە فرسەتی عومرە، فرسەتی تەمەنە، لەو تەمەنەش جا ئەوانەمان کە گەنجین، ئەوەی کە کامڵە، ئەوەی کە پیرە، ئەوەی کە سەحەتی هەیە، ئەوەی کە هەر یەکی ئەوەی تاقە و توانایەکی هەیە، یەکێکی کە نیە توانین خزمەتی ئەو کارە بکەین. شاعیر شتێکی جوان ئەفەرموێ ئەڵێ، دقات قلب المرء قائلە له ان الحیاة دقائق وثوانی فاصنع لنفسک قبل موتک ذکرها فان لذکری عمر ثانی. ئەڵێ لێدانەکانی دڵی ئینسان، دقات قلب المرء قائلە له، لێدانەکانی دڵی ئینسان بە ئینسان ئەڵێن کە ان الحیاة دقائق وثوانی، کە ژیان بریتیە لە دەقیقە و سانیە، ئەو دەقیقە و سانیانە ئەڕۆن، سەعات ئەڕوا، سەعات ئەڕوا، ڕۆژ ئەڕوا، ڕۆژ ئەڕوا، مانگ ئەڕوا، مانگ ئەڕوا، ساڵ ئەڕوا، ساڵ ئەڕوا و تەمەن ئەڕوا. تەمەن کۆتایی دێ. فاصنع لنفسک قبل موتک ذکرها فان لذکری عمر ثانی. شتێک بکە پێش ئەوەی کە بمری کە ببێتە یادەوەری، کە ببێتە شتێکی زیندوو بۆ خۆت، فان لذکری عمر ثانی. چونکە ئەو زیکرەیاتە باشانەی کە ئەمێنێتەوە لەناو کۆمەڵگادا، یا ئەو سەدەقە جاریانەی کە ئەمێنێتەوە لەناو کۆمەڵگادا، ئەوانە عومری دووهەمی ئینسانن. ئێمە زۆر جار هەموومان پێکەوە باسی زۆر پیاوی گەورە ئەکەین، باسی زۆر ئافرەتی گەورە ئەکەین لە تەئریخ و مێژووی مرۆڤایەتی و ئیسلامیدا، ئەوانە چ شتێک ناوی بە گەورەیی هێشتوونەتەوە؟ چ شتێک ئەوانی گەورە کردووە؟ جارێ پێش هەموو شتێک ئەوەی گەورەی کردوون ئەو نیەتە بووە کە هەیان بووە بۆ خوای پەروەردگار، پاشان ئەو تاقە و توانایان خستۆتە گەڕ بۆ خزمەتی ئەو پرۆژەیە، پاشان کارێکیان بەجێ هێشتووە کە ئێمە هەموومان قەرزداریانین لە ڕابردوودا. تەماشاکەن ئەگەر لاپەڕەکانی مێژووی ئیسلام هەڵبدەینەوە، ئەگەر لاپەڕەکانی مێژووی ئیسلام هەڵبدەینەوە تەماشا دەکەین ئەو مێژووە پڕشنگدارە. پڕێتی لە چی؟ پڕێتی لە مێژووی ئەو کەڵە پیاوانەی کە هەر یەکە و لە بوارێک لە بوارەکان مێژوویەکی نەخشاندووە. لە بوارێک لە بوارەکان خزمەتێکی گەورەی کردووە. لە بوارێک لە بوارەکان توانیویەتی سەرمەشق بێ. بەرپرسیارێتییەکی هەڵگرتووە کە ئەو بەرپرسیارێتییە حەقی خۆیی پێ داوە. قدوە بووە لەو مەجالەی کە کاری تێدا کردووە. خۆ ئێمە زۆرێک ئەگەر تەماشای تەئریخی ئیسلامی کەین، تەماشای سەحابەکانی پێغەمبەر بکەین سەلامی خوای لەسەر بێ، بەشێکیان بە ئازایەتی سەرمەشقن، بەشێکیان بە عیلم و زانست سەرمەشقن، بەشێکیان بە ئەخلاقی بەرز سەرمەشقن، بەشێکیان بە قیەمە باڵاکان سەرمەشقن، بەشێکیان بە هەر یەکەو بە شتێک سەرمەشقە، هەر یەکەو بەو توانایی کە هەیەتی سەرمەشقە. یانی ئێمەش ئەتوانین بۆ خۆمان بەڕێزان بە نیەتێکی پاک، نیەتێک کە بۆ خوایە کە کاری تێداکەین لە بوارێک لە بوارەکاندا سەرمەشق بین، لە بوارێک لە بوارەکاندا پێشەنگ بین. تەماشاکەن ئێمە زۆر جار ئێستا ئەڵێین کۆمەڵگا کۆمەڵگای تەخەسوسیە، خەڵک ئەبێ ئەهلی تەخەسوس بێ لە مەجالێک لە مەجالەکانی خۆی باشە. بە کۆمەڵگای پێغەمبەریش سەلامی خوای لەسەر بێ مجتەمەعی سەحابەش مجتەمەعێکی تەخەسوسی بووە. باشە ئێستا ئێمە زۆر جار ئەو نمونانە دێنینەوە چەند حەدیسمان هەیە خالیدی کوڕی وەلید گێڕابێتیەوە؟ کێ باسی عیلمی خالید دەکا؟ باسی عیلمی خالید لە لاپەڕەکانی مێژووی ئیسلامدا نییە، باسی ئازایەتی خالیدی کوڕی وەلید هەیە. کە باسی خالیدی کوڕی وەلیدە باسی ئازایەتیە، باسی ئەو ڕابەرایەتیە کە لە جەنگەکاندا کردوێتی. باسی ئەوەیە کە خالید سیف من سیوف اللە المسلول، شمشێرێکە لە شمشێرەکانی خوای پەروەردگارە، شمشێری هەڵکێشراوی خوای پەروەردگارە. بەس وەرە بۆ ئەبو هوڕەیرە باسی ئازایەتی نییە، باسی گێڕانەوەی حەدیسە و باسی ئەوەیە کە ئەبو هوڕەیرە لەو مەجالە سەرمەشقە، لە مەجالی گێڕانەوەی فەرموودە سەرمەشقە. ئەگەر بێیتە سەر سەحابەیەکی کە لە بوارێکی کە سەرمەشقە، هەر یەکەو بە پێی توانای خۆی. ئەوانەی کە کاتبی وەحی بوون، ئەوانەی کە فەرموودەیان کۆ کردەوە، ئەوانەی کە ئیسلامیان بڵاو کردەوە بە هەموو ئەنحای عالەمدا و هیجرەتیان کرد. ئێمە خۆشمان بەڕێزان دایمەن کە سیرە خوێنینەوە، کە ژیانی سەحابە خوێنینەوە، هەموومان بۆ نووسراوەتەوە. لە کۆڕ و سیمینار و تەلەفزیۆنەکان گوێی لێگرین. ئەو ڕۆژە برایەک لە یەکێک لەو برایانەی کە بەرنامە پێشکەشەکە لە کەناڵی ئاسمانی پەیام وتی من زۆر بەرنامەم کردووە بەس قسەی ئافرەتێکی بەتەمەن زۆر سەرنجی ڕاکێشام. وتی چوو مقابەلەمانە کرد وتی ئەو ئافرەتە وتی پیرەژنێکی بەتەمەن بوو. وتی کە چووین وتی وتم ئێوە کێن؟ وتی وڵا ئێمە جەماعەتی پەیام و بانگەوازین. ئێمە جەماعەتی پەیام و بانگەوازین. وتی ئا و تەلەفزیۆنەی دایم مەلای هەیە وتارەدا؟ وتی وتمان ئا ئەوەیە. وتی ئەزانی جاران بە هەموو گوند و شارێک مەلایەکیان هەبوو. گوندێک پێکەوە مەلایەکیان هەبوو. ئەو هەموو خەڵکە. وتی وتم وتی ئێستا ئێوە هەر ماڵێک سەد هەر ماڵێک سەد مەلاتان بۆ هێناوە. جاران بەو هەموو ماڵە مەلایەکیان هەبوو ئێستا هەر ماڵێک سەت مەلاتان بۆ هێناوە یعنی عەکستان کردوتەوە ئەوە لە بابی ئەوەی کە تۆ یعنی دەرگای خێرتان بۆ خەڵک کردوتەوە ئێمە ئێستا هەمومان گوێ ئەگرین لەو وتارانە گوێ ئەگرین لەو بانگخوازانە گوێ ئەگرین لەو کۆڕ و سیمینارانە خۆمان ئەو تاریخە خوێنینەوە بەس بین چۆن تەوزیفی کەین ئەوان چۆن بوونە سەرمەشق شاعیر ئەڵێ، ملکنا هذه الدنیا قرونا واخضعها جدودا خالدونا وسطرنا صحائف من ضیاء فما نسی الزمان ولا نسینا. ئەڵێ ئێمە یانی ئەهلی ئیسلام، ئوممەتی ئیسلام، ملکنا هذه الدنیا قرونا، چەند سەدەیەک ئێمە خاوەنی دونیا بووین، ئێمە حوکمڕانێتی دونیامان کرد. واخضعها جدودا خالدون، خەڵکی ملکەچی یاساکانی ئیسلام بوون. خەڵک پابەند بوون بە ڕێسا و یاساکانی ئیسلام، وسطرنا صحائفا من ضیاء، لاپەڕەکانی مێژوومان پڕ کردەوە بە مێژوویەکی سپی، مێژوویەک، سطرنا صحائفا من ضیاء، دەیان لاپەڕەی مێژوومان، سەدان لاپەڕەی مێژوومان پڕشنگدار کرد، ئەگەر ئێستا بیخوێنینەوە، فما نسی الزمان ولا نسینا، نە ئێمە ئەو ڕۆژگارەمان لەبیر دەچێتەوە، فما نس، نە ڕۆژگاریش ئەو زەمانەی لەبیر دەچێتەوە. یانی هەتا ڕۆژگار مابێ شانازی بەو قۆناغانەوە کەن ئێمەش لە بیرمان ئەچێتەوە. ئەبو حەسەنی نەدەوی کە پرسیاری لێ ئەکەن لەسەر ئەوەی کە کتێبی. ماذا خسر العالم من انحطاط المسلمین ی نووسی، بۆچی موسڵمانان چ زەرەرێکیان کرد بە لەناو دونیایا خەڵک چ زەرەرێکی کرد بە لەناوچوونی موسڵمانان؟ لێیان پرسیوە ئەڵێ بۆ نەتوت موسڵمانان چ زەرەرێکیان کرد بە لەناوچوونی حوکمڕانێتی و دەستەڵاتیان؟ ئەڵێ خەڵک زەرەری کرد کە ئەهلی ئیسلام نەما. خۆ ئیسلام زەرەری نەکردوە، ئیسلام هەر لە شوێنی خۆیەتی. ئیسلام هەر وەکو خۆیەتی، قورئان هەمان قورئانە، فەرموودە هەمان فەرموودەیە. ئیسلام هەمان ئیسلامە. پێگەی ئیسلام یەک دەنک دانابەزێت. بەس ئەوە خەڵکە زەرەری کردووە، ئێمەی موسوڵمانین کە زەرەرمان کردووە. ئێمەین کە لە دووری ئیسلام زەرەرمەندین. ئێ ئەو مێژووە کێ وا پڕشنگداری کرد؟ خۆ خەڵک، کام خەڵک؟ هەر ئەو خەڵکەی دەستی بە قورئان و فەرموودەی پێغەمبەرەوە گرت. هەر ئەو خەڵکەی لەسەر ئەو ڕێبازە بوو کە ئێمە لەسەری هەین. بۆیە بۆ خۆشمان یانی دائیمەن ئەبێ بیر لەوە بکەینەوە بەڕێزان هەر یەکێک هەر کەس هیچ کەسێک نابێ دانیشێ بڵێ من یا من بم یا تۆ بی یا ئەوی کەوێ پێی وابێ کاکە ئەرکێکی لەسەر شان نییە وە یەک دوو یا کارێکی پێ ناکرێ یا توانای نییە بۆی کارێک بکا هەر کەس دەبێت چەمکێک بگرێ و لێ ببڕێ لەو مەجالەی کە ئەتوانی کاری تێدا بکا. زۆر ناوی گەورە هەیە من بەوە کۆتایی پێدێنم زۆر ناوی گەورە هەیە ئێمە کەم جار دانیشتوین بیر لەوە بکەینەوە بە چەند ساڵ ئەم ناوە وا گەورە بووە یەکێ لە ناوە هەرە گەورەکان یا لە سەحابە هەرە گەورەکانی پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ لە سەحابە دیارەکانی پێغەمبەر سەعدی کوڕی معاذە هەمومان ناومان بیستووە سەعدی کوڕی معاذ لە ساڵی پێنجی هیجری دوای برینداربوونیش شەهید بووە. خوای پەروەردگار دەربارەی پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت دەربارەی مردنی ئەفەرمێ اهتز العرش لموت سعد بن معاذ عەرشی خوا ڕاچڵەکی بە مردنی سەعدی کوڕی معاذ. مەسەلە فەرموون کە 70,000 مەلائیکەت نوێژیان لەسەر کرد. کاتێک کە جەنازەکەیان هەڵگرت جەنازەکەی هێدە سووک بوو یانی هەستیان ناکرد شتێک لەسەر شانیانە پێغەمبەر فەرمووی مەلایکەتەکان هەڵیان گرتووە بە بڕوای ئێوە تەمەنی ئەو پیاوە لە ناو ئیسلامدا چەندە تەمەنی سەعدی کوڕی معاز لە ناو ئیسلامدا چەند بووە ساڵی چەند وەفاتی کرد یا کۆچی دوایی کرد یا شەهید بوو ساڵی پێنجی کۆچی یەک ساڵیش بەر لە هیجرەتی پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ موسڵمان بوو. هەموو تەمەنی لە ئیسلامدا شەش ساڵ بووە. شەش ساڵ بەڕێزان زۆر زۆر کەمە. ئێستا تەمەنی هەر یەکێک لە ئێمە لە ناو ئیسلامدا چەندە تخوا؟ ئەنی ئەو کات بۆمان دەردەکەوێت کە ئێمە هیچمان نەکردووە هەر یەکێک لە ئێمە دائیمەن هەندێ مقایەسە هەیە هەندێ بەراورد هەیە گەر ئێمە بیکەین بیکەین بزانین ئەو خەڵکەی پێش ئێمە کە توانیوێتی خزمەتی زۆر زۆر گەورە بکا بە چەند ساڵ کردوویەتی بە چەندی تەمەنەکەی خۆی کردوویەتی بە چەند ساڵ بووە بەو ناوە گەورەیە لە مێژوودا بووە بەو خزمەتکارە گەورەی ئیسلام جارێ جارێکە ئەیگەڕێ ئەو باسی ئەوە کەمەوە بە نیەتێکی پاک و چاک چونکە خۆ ئینسان بۆ کار ناکا ناوی گەورە بێ تۆ گەر بە نیەتێکی پاک کارت کرد لای خوای پەروەردگار گەورەتری تا لای خەڵک ئەنجا لای خەڵک شوێنەوارێکی باش و چاک بەجێ دێڵی. من بەوەندە ئیکتیفا ئەکەم وەکو تەزکیرەیەک باسم کرد دائیمەن ئێمە لە بیرمان بێت بەڕێزان ئێمە لە ناو کار و کاروانێکی گەورەداین لە ناو پرۆژەیەکی گەورەداین لە ناو ڕێگا لەسەر ڕێگایەکی پیرۆزین ڕێگایەک کە ئەرکێکی زۆر گەورەمان لەسەر شانە. ئێمە لێمان تێکنەچێ هەرگیز ئەندامێتی ئێمە، کادرێتی ئێمە، کارکردنی ئێمە وەکو هێزە سیاسییەکانی کە نییە، وەکو ئەو هێزانە نییە کە یانی بریتییە لە وەزیفەیەکی حزبی بەحت لە ئینتیخاباتێک کورت بێتەوە، لە پرۆژەیەکی سیاسی کورت بێتەوە. نا، کار و پرۆژەی ئێمە کارێکی گەورەیە، ئەبێ هەوڵ و ماندووبوونیشمان بە گەورەی پرۆژەکە بێت، بە گەورەی ئەو کار و کاروانە بێت کە. کاروانەکەمان پیرۆزە ڕێگاکەمان ڕێگایەکی پیرۆزە ڕێگای پێغەمبەرانەوە کاری لەسەر بکەین ان شاء اللە.